ڕێکخراوی سروشتی کوردستان هەڵمەتێکی هۆشاری ژینگەی و پێدانی زانیاری و زیانی نایلۆن و مادە پلاستیکەکانیان لە سنووری ڕانیەدا ئەنجامدا و پرۆژەیەکیان پێشکەش کرد. پرۆژەی تورەکەی خام و بەکارهێنانی لە جیاتی عەلاگەی نایلۆن بەرپرسی ڕێکخراوەکەش ڕای دەگەیەنێ توانیویانە بەهۆی فکرەکەیانەوە سەرکەوتن بەدەست بهێن و ژمارەیەکی زۆری تورەکەی خام دروست بکەن کە لە شارە جیاوازەکانی کوردستان چالاکی تورەکەی خامیان بە ئەنجام گەیاندووە و دەیانەوێ ئەم چالاکیەش لە ئیدارەی ڕاپەڕین بە ئەنجام بگەیەنن. قایمقایم ڕانیش دەڵێ ئەوان هاوکاریان دەبن بۆ سەرخستنی پرۆسەکە و ڕاشی گەیان بۆ نانەواخانە و سەموخانەکان دەیکەن بەکارێکی ئیزباری و دەبێ کیسی کاخەز یاخود تورەکەی خام بەکار بهێنن لە بری عەلاگەی نایلۆن. مەبینمان لەوەکەی دەوەکە بەدیلێک دابنێن بۆ لە بری عەلاگەی نایلۆن. ئێمە عەلاگەی تورەکەی خام بەکار دەهێنین کە ئەمە هەم چەند سیفرێکی باشی هەیە، هەم لە خاکدا زووشی دەبێتەوە. تا ئێستا هاوڵاتیان زۆر عەلاگە بەکار دەهێنن و تەمەنای ئەوە دەکەین کە ئیدی واز لە عەلاگە بهێنن، چونکە زەرد زیانی تەندروستی زۆر زۆرە، هێندەی زیانی هەیە، هێندە قازانجی نییە. لەبەرەوەی بەردەوام کارلێک دەکات لە ئەنجامی گەرمی لەگەڵ ئەو مادە ئەندامینە ئەندامیانی کە خەڵکی دیان خاتە ناو عەلاگەکەوە. و خۆشبەختانە ئێمە نیوە پرۆژەیەکمان تەواو پرۆژەی یاسایەکە کە هەڵدەدەین باس بخێنە سەر عەلاگەی نایلۆن و هەموو ئەوشانەی کە لە نایلۆن دروست دەکرێن کە لە داهاتوودا ئینشاءاللە ئەمە جێبەجێ دەکرێت و وا دەکەین کە خەڵکی هان بدەین بۆی کە تورەکەی خام بەکار بهێنێت، چونکە بەڕاستی بەکارهێنانی تورەکەی خام جێگرەوەکی باش و بەدیلێکی بەهێزە بۆی کە ئەمە بکات. هەوڵیش دەدەین بەڕاستی هەر کۆمپانیایەک هەیە و دەتوانێت هاوکار و ئەنیگەر پێویستی بە جێگا و بە شوێن هەیە وەکو سنووری شارەوانی و لە هەرێک لە ناحیەکانی سنووری ئیدارەش ڕاپەڕین و قەزای ڕانیە. ئەمە دڵنیابە لەوەی هاوکار و پشتیوانی هەر مستەسمیرێک دەبین کە دەیەوێ پرۆژەیەکی سناری بۆ ئەو مەجالە لە سنوورەکەدا دام بزرێنێ. بەنسبەت فڕن و سەموخانەکان ئێمە لە هەفتەی ئایندەوە بەڕاستی ئیجباری دەبێت بیهێن و ئەگەرنا ئیجراعاتیان لەگەڵ دەکەین. هاوڵاتیانیش بەکارهێنانی تورەکەی خام لە بری عەلاگەی نایلۆن بەکارێکی باش دەزان و پێشوازی لە بیرۆکەکە دەکەن و دەڵێن پێویستە لایانی پەیوەندیدار هەرچی زووە ئەو بیرۆکەیە بخەنە بواری جێبەجێکردن و چونکە لە بەرژەوەندی هاوڵاتیاندایە. ئێستا لە زۆروی وڵاتانی دنیادا هەڵمەتێکی زۆر گەورە بەڕێوەیە بۆ بەکارهێنانی عەلاگەی تورەکە، نەک پلاستیک. پلاستیک لە بەرەوەی زەردی بۆ ژینگە هەیە، شی نابێتەوە، کاتێکی زۆر زۆر دەوێت، چەندان ساڵی دەوێت، بەڵام تورەکە لە ماوەیەکی زۆر کورتشی دەوێت. بۆیە من دەستخۆشی لەو ڕێکخراوە دەکەم، لەو گەنجانە دەکەم، بەڕاستی دڵسۆزن ئەوانە دڵسۆز ژینگەنە. زۆر زۆر سوپاسیان دەکەم. کێشەکانی ژینگە بریتیە لە بوونی نایلۆن و پلاستیک کە یەکێکە لە مادە زیانبەخشەکان، شی نابێتەوە لە ئەرزدا. بۆیە بۆ ژینگەوە باشرە کە هەمومان لەمە دوا بتوانین تورەگەی خام بەکاربێنین لە جیاتی ئەوەی نایلۆن بەکاربێنین. بۆیە پێمان شتێکی باش و جوانە لەو بەو هیوایەشن کە خەڵک بتوانێت لەمە دوا پەرە بە تورەگەی خامدا تورەگەی خام بەکاربێنێت لە جیاتی ئەوەی کە نایلۆنێک بەکاربێنێت. لە سەرتاسەری جیهاندا بەکارهێنەرانی عەلاگەی نایلۆن زۆرن. پسپۆڕانیش ڕای دەگەیەنن بەکارهێنانی نایلۆن هەڕەشەیەکە بۆ سەر گیانی تاک و گەورەترین مەترسیە بۆ نەخۆشیە ترسناکەکانی وەکو سەرەتان. بۆیە پێویستە لایانی پەیوەندیدار ئەو بیرۆکەیە قبوڵ بکەن و بەکارهێنانی تورەکەی خام یاخود کیسی کاخەزی چونکە لە بەرژەوەندی هاوڵاتیاندایە. ڕێناز ئەرسەلان، کەناڵی ئاسمانی پەیام، تایبەت بە پەیامی ڕۆژ.